چ ناتەباییەکە نیشتیمان، چ ناتەباییەکە نیشتیمان من هەموو شتێکم کرد تا تۆم هەبێ، کەچی تۆ، کەچی تۆ ڕشانەوەی تفەنگت پێ دام، کە سەری کاولاشت پێ بەخشیم. نیوتنەکان بە تای گەمژەبوون ئەچوون، نەیانزانی هەموو سێوەکان لە بازگەی ستیاندان. هاروهاجی مناڵەکان دەڕووشێنم، بەرد نەگرنە بۆقەکان و بە دارلاسیک شووشەی ئاسمان نەشکێنن. هەڵوەری تۆ دەکەویتە باوەشمەوە. چەند پاییزێکی وشک و بێدەنگە، خۆ گەڵای داریش هەڵناوەرێنێ. لە گەڕانەوەم دەگرێت لە بوونمدا ژنێک وەک ئاو. تا خوێنم نەڕژێ گوڵێ سوور نابێ لە گوڵستانی سەوزی ئەوینا. خەندەی سەر لێوی نێرگز ناپووشکێ تا گوڵی سپی دەرکا لە شینا. ئەو سەراپا لە سەرابە عیشقی بینی. ئەم دڵتەنگییە من من ڕقم کوشتووە. مناڵی لە کۆڵانی پەنجەکانما لێزمەیان دێ. تۆش تۆش بارانی ڕق فێرکە خۆش کاتەوە.